کردستان لە شاری ئەستنە کوڕمەڵەی کوردستانیانی بەڕێز بەو ئارکە هەستاوە بەڕاستی ئەرکەچی نیشتیمانیە بەڕاستی ئەرکەچی نەتەوەییە بەڕاستی ئیشێکی زۆر زۆر چاکیان کردیا دەستیان خۆش بێ ئیشێکی زۆر چاکیان کردیا کۆچکردنی تێکۆشێرێکی دێرینی کە لەکەمان کاک نەوشێنوان مستەفامان تێگەیشت هەروەک دەزانن کاک نەوشیروان تێکۆشێرێکی کەم وێنە و بێگومان یەکێک لە سەرکردە لێهاتووەکانی گەلەکەمان بوو کۆچی ناوادەی ئەو بەڕێزە هەموومانی دڵگران کرد ئێمە بە ناوی کۆمیتەی حزبی دێموکراتی کوردستانی ئێران لە شاری سکستونا سەرخۆشی خۆمان لە بنەماڵەی بەڕێزی کاک نەوشیروان و هاوڕێیانی و هەواڵانی گۆڕان و هەروەها گشت کوردستانیان دەکەین ئەو یادی ئەو بەڕێزە بەرز و پیرۆز بێت ڕەوانی شاد بێت کوردستانیشی ئاوادان بێت ئەمەوێ وە یادی یاوەکو وە بیدەوەری وە بیری گەنجان یانەوەی نوێی بێنمەوە کاک نەوشیروان مستەفا وێرای هەواڵانی یەکێتی نیشتیمانی کوردستان ئەو یەکێک لەو سەرکردانە بوو کە سەرکردایەتی هێزی پشتیوانی کرد کە لە هێزی یەکێتی نیشتیمانی و هاوڕێیان و تێکۆشەرانی حزب شیوعی کوردستانی حزب شیوعی ئەو کاتی عێراق بوو لە شەڕی سێ مانگەدا هاوکار و پشتیوانی ڕۆژهەڵات بوون